دەستان خۆش بێت، سپاس بۆ ئێوە. فەرموون ئەمڕۆ وەرنە لامان. دەستان خۆش بێت. بژی. فەرموون. فەرموو کاکە وەلی. بەیانیتان باش، سڵاوتان لێ بێ، چۆنن ئێوە، ئەحواڵتان، تەندروستیتان؟ هەموو شتێ باشە. هەموو شتێ زۆر باشە. سەرمایان چۆتە دڵمەوە، ئەی ئێوە چۆنن؟ نا نا ڕقم لێی نیە، باس با تۆز بێمەوە تایمی. نا نا بەهارە ئیتر لەمەو دوا بە تایبەتی من وەرزی خۆمە، ئیتر لە بەهارە تۆزێ ئەبوژێمەوە. یانی حەزت لە بەهارە؟ زۆر زۆر. کاک ژەنیاری تۆ؟ بەڕاستی وەرزەکەی زۆر زۆر تایبەتە بە ڕای منیش بەهەمان شێوە هەمان قسەی کاک وەلیدم هەیە. کورە بڵێ من کێشەم نییە هەر وەرزێ بێ. هەر وەرزێ بێ. دەستتان خۆش بێ سپاس بۆ ئێوە. ئەمڕۆ پارچە میوزیکێکی سەرەتا زۆر جوان بوو بەڵام ئەم پارچە میوزیکەیان تایبەتە بۆ هونەرمەندێک ئەویش هونەرمەندی بەڕێز محەممەد عەباس بارام کە ڕێز و خۆشەویستیمانەیە کە هونەرمەندێکە کە ماوەی چەند ساڵێکە خزمەتەکە لە بواری گۆرانی و میوزیکە و جێ دەستی و و هەر کە گوێمان لە گۆرانیەکان ئەبێت چەندین یادگاری جوانمان هەیە. پێم خۆشە ئەمڕۆ ئەم هونەرمەندە چۆن دیاریت کرد و تایبەتمەندی ئەم هونەرمەندە خۆی لە چیا بینێتەوە؟ محەمەد عەباسی شاعیر، محەمەد عەباسی هونەرمەند، محەمەد عەباس بارامی ئاوازدانەر، پیانۆژەن، نازانی لە چی سوچێکەوە دەست پێ بکەی کاک سەرکۆ. محەمەد عەباس بارام لە دایک بووی 1952 شاری کەرکوک لە دایک و باوکێکی سابونکەرانی. کەسایەتیەکی زۆر جوان، کەسایەتیەکی زۆر ئارام، ئەوەی لە لەم کۆمەڵگایە ئەگوزەرێت بەدەر لە هەموو ڕووداوەکانی، بەدەر لە هەموو جۆرە پەروەردەکانی محەمە عەباس بارام کەسێکی زۆر جیاواز ئەبێت هەر لە ڕۆژی لە دایک بوونیەوە لەوەی کە فام ئەکات لەو ڕۆژەی کە فام ئەکات کەسایەتیەکی زۆر جیاوازی ئەبێت کە خولیای شیعر و ئاواز و شادی و دڵخۆشی و گەڕان و قەت بەلای ئەوەیا نەچووە بۆ نموونە کاری نەشیاو و نەشاز و بەدوای ئەو کارانەیا بگەڕێت، هەمیشە لە حەز و خولیای ئەوەیا بووە کە جوانترین کەس بێت، جوانترین. من پەیوەندییەکی زۆر باشم هەیە لەگەڵی بەپێی ئەوەی کە ماوەی جارێک بەیەکەوە قسە ئەکەین و بەپێی ئەوەی کە کارمان بەیەکەوە کردووە. محەمە عەباس بارام دوای با بڵێین لە پاش ئەوەی کە خوێندنی سەرەتایی و دواناوەندی تەواوەکە بڕیارەیە بۆی بچێ بۆ بەغا خوێندن خوێندن لێ تەواوکە لە شاری بەغدا تەواوکە زۆر حەزی لە موزیکە بێت لە بواری هونەری موزیکە بێت تر کە ئەچێتە ئەوێ بێگومان لەگەڵ کەس و کاری ئاسن بۆ بەغا لەوێ زۆری لێ ئەکەن وابزانم بەڵێ بەشی ناوەندی لەوێ تەواوەکات لە بەغا تەواوەکات زۆری لەکەن بووی بچێ بۆ بەشی بەدەر لە هونەر لە بەروی حەزیان لە هونەر نابێ لە ماڵەوە حەزەکەن کوڕەکەیان بۆ ببێ بە شتێک ئەو کۆم کۆمەڵگایی ئێمە لە کۆمەڵگای ئێمە باوە بەڵێ مناڵەکەمان ببێ بە دکتۆر و یان ببێ بە شتێکی موهەندیس و ئەم لە بەشی سناعە وەرەگیرێت باشە لە هەمان کاتە فۆرمی پەیمانگاش وەرەگرێت. لە هەردوو بەشەکەیا وەرەگرێت. لە ماڵەوە ئەڵێ من ئەچم بۆ سناعە، بەڵام کە دەرەچێ ئەچێ بۆ کوێ؟ ئەچێ بۆ پەیمانگا. هەتا لە قۆناغی چواری پەیمانگایە ئاشکرا ئەبێتەوە ئیتر کە شەوێ. تا چواری هێنابێت ڕاستە. چوار ساڵاوە بەردەوام ئەبێ، ئیتر لە پاش ئەوەی کە ئاشکرا بێتەوە لە ماڵەوە تووشی ئەمری واقع ئەبن ئەڵێن کاکە تۆ تازە چوار ساڵت بڕیوە ئەبێ پەیمانگاکە تەواو کەی. ئیتر لەوێ پیانۆژەنێکی زۆر باش ئەبێت، مامۆستای بەناوبانگ، ژەنیاری پیانۆی زۆر بەناوبانگ، ناتاشا. ناتاشا بەڵێ سلۆڤاکیە. سلۆڤاکیە لە ئەسڵا مامۆستای ئەبێ لە بواری پیانۆ ژەنینا لەگەڵ ئەوەشا ڤۆکاڵستێکی زۆر باش ئەبێت بەشی ئۆپێرا ئەخوێنێت لە بەغا کۆمەڵێ مامۆستای زۆر بە ئەزموون ئەوانەی کە لەو سەردەمەیە لە بەغا بن وانەی ڤۆکاڵستی پێ ئەڵێنەوە جا لە 1969 یەکەم کاری خۆی پێشکەش ئەکات بە بێ بە پەخشی ڕاستەوخۆ واتە بە live پێش ئەوەی بچێ بۆ بەغاش بە ناوی سوورە گوڵەوە. محەمە عەباس بەهرام شاعیرێکی زۆر زۆر یانی جێی دەستی دیارە، ئاوازدانەرێکی زۆر زۆر بەناوبانگە، کۆمەڵێک کاری هەیە. دەتوانین بڵێین هەر ئەمە وای کردووە لە کارەکانی کاک وەلید کە گوێی لێگری یانی تەواو هەست بە ناسکی زۆر ڕاقی کارەکانی یعنی بە تەواوەتی هەست بەوە ئەکەی درکی پێ ئەکەی کە ئەم کارانە چۆن چۆنی دروست کراوە. ئەوە کاریگەری هەبوو لەسەری کە لە هەمان کاتا بەدەر لەوەی کە خۆی سەوتێکی دەنگێکی زۆر خۆشی هەیە ئاوازدانەرێکی باش و شاعیرێکی باشیش بوو. کاک محەممەد ڕەنگێکی جیاوازی هەیە لە هونەری موزیکا، واتە کاتی کاتێک کە باسی ڕەنگی جیاواز دەکەین مەبەستمان ئەوەیە. کە جۆری ئاوازەکانی، جۆری داڕشتنەکانی کە کاری تیا کردووە، ئەو ئاوازانەی کە باون با بڵێین کە گوێمان گوێبیستی بووین، هەوڵی یاوە کە ڕەنگێکی ڕۆژئاوایی هەبێت. بەدەر لەوەی کە بۆ نمونە دەنگی ڕۆژهەڵاتی و موزیکی ڕۆژهەڵاتی و ئامێری traditional و واتە ئەم ئامێرە فۆلکلۆرە کوردیانەی کە باون ئەوانە بەکاربێنێ، هەمیشە هەوڵیاوە کۆمەڵە ئامێری ڕۆژئاوایی ستایلی وتنی ڕۆژئاوایی بێت بەڵام شعر و ئاوازەکە کوردی بێت. هەمیشە کاری لەسەر ئەوە کردووە بۆ ئەوەی بتوانێت ئاستی هونەری موزیک باڵا کاتەوە. هەمیشە لە خەمی ئەوەیا بووە. بابەتێکی بابەتێکی زۆر زۆر گرنگی هەیە کە بۆ منە ئێمە بۆ منە کە لە گۆرانی وتنایە لە ژەنینە چەند شێوازێکمانێ بۆ منە کاڵێن بۆ منە ژەنینی نۆستاڵجیا ژەنینی میلانکۆلیک یا ژەنینی بۆ منەتر ئەو بابەتانی کە پەیوەستم بە بۆ منە بە سروشتە پەیوەستم بە بیر و فکرەوە مامۆستا محەممەد توانم بڵێم گوتنێکی میلانکۆلیکێکی هەبوو کە واتە گۆرانیەکی بڵە بۆ منە کە وتنێکی میلانکۆلیکە کاتێ باسی میلانکۆلیکەکەین واتە چۆن واتە شیرینیەکی تراژیدیک ینی بە شعرەکانی و بە گوتنەکەشە زۆر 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 ئەم هەستە ئەو بۆنی ئەوە بۆنی پێوەی بۆ منە کە گوێ لێ بێ شیرینە بەڵام لاما کاتی شا زۆر لەگە قسەکانی توە توڕە وەڵاهی توڕە نابین. هەر خۆی هەستێکی زۆر ناسک و جوانی هەیە. ئەو بابەتەی کە کاک ژەنیار باسی کرد تێکەڵکردنی ئەو دوو بابەتە بەیەکەوە پێم وابێ هێندە ئاسان نییە یەعنی تۆ ئەوەنە بە شیرینی گۆرانیەکە بڵێی لە هەمان کاتدا کە سەیری ناوەڕۆکی هۆنراوەکەشەکەی ڕەنگە کەمێک حوزن کەمێک بێتاقەتیشی پێوە دیار بێ. من بەڕاستی هەموو جارێک کە قسەشم لەگەڵا کردبێ بە سکەیپ بەیەکەوە کە قساکەین هەندێ جار سێرەکەی بە تۆزێ بە تووڕەیەوە قساکەم یان بە پێوەی کە ئەم کەش و هەوایی لە کوردستانە تۆزێ نالەبارە و هەندێ کۆمەڵایەتی کێشەی کۆمەڵایەتی سێرەکەی کۆمەڵێ ڕووداو ڕوو ئەیات کاریگەری هەیە لەسەر مرۆڤە کاتێک کە قسەی لەگەڵاکەم بێگومان وزەی من وەکو ئەو نییە هەمیشە ئەو من ئارام ئەکاتەوە من وەکو گەنجێک ئەو دوو تەمەنی منی هەیە هەمیشە هەر تەمەن درێژ بێ یانی من پێش چەند ڕۆژێکش بەیەکەوە قسەمانە کرد تەنانەت پێی وت وتم وتم چیت هەیە بۆ کوردسات لەبەری من لە کوردسات باسی تۆ ئەکەم زۆر دەستخۆشی بۆ ئێوە هەبوو ڕاستیەکەی زۆرش حەزی لەوە بوو کە بۆ منە ڕاستەوخۆ لەگەڵ ئێوە قسە بکە بەڵام کۆمەڵێک گرفت هەیە کات و پەیوەندی و ئەو شتانە سڵاو ڕێزی یەکە بە یەکەی بۆ ئێوەی پێشکەشکار هەبوو ئەیوت ئەیوت ئەم هونەری کە من پێشکەشم کردووە و کە بەردەوامیشم لەسەر ئەم پرۆسەیە، هیچ کاتێک بیرم لەوە نەکردووەتەوە کە بزنس بە هونەر بکەم. تکایە ئەم پەیامەی من وەرگرە، هەمیشە ئەیوت، ئەیوت وەلید ئەم پەیامەی من وەرگرە. هونەر بزنسی پێ ناکرێ، هونەر ڕۆحە، هونەر جوانییە. تۆ ئەتوانی لە ڕێی ئەم جوانیانەوە خەڵک کۆ بکەیتەوە، ئەتوانی لە ڕێی ئەم جوانیانەوە تەنانەت باسی ڕووداوێکی کرد لە ساڵی 1999 یەکەم کاسێتی خۆی تۆمار ئەکات لە سکۆتلەندا ئەژی ڕەفیقی نزیکی خوا لێخۆشبوو مام جەلال ئەبێت پەیوەندی بە مام جەلالەوە کە ئەڵێ ئەڵێ من کاسێتی یەکەمم تۆمار کردو حەزەکەم بە دیاری بۆتی بێنم بەپێی ئەوەی کە پەیوەندیی زۆر باشیان هەبێت ئەوش ئەڵێ باشە من لە قامشلو چاوەڕێتەکەم لە باکووری کورد لە با بڵێین ڕۆژاوای کوردستان. ئەمیش تارە بلیتە بڕێ و ئەچێ بۆ سووریا لە سووریاشەوە ئەچێ بۆ قامشلو کە ئەگاتە نووسینگەکەی مام جەلال ئەڵێن وەڵای مام جەلال گەڕاوەتەوە باشووری کوردستان. ئیتر لەوێ ئەوەستێ ئەڵێ باشە من ئەم کاسێتە ئەبێ بگا بە دەستی مام جەلال. ئیتر سکرتێری ئەو کاتی با بڵێین ئەو نووسینگەیە ئەڵێ ئەڵێ بە دڵنیایی من ئەیگەیەنم بمەرێ. ئیتر کە پێیم وت وتم باشە تۆ لێرەوە ئەو هەموو ڕێیەت بڕی کە چووی لەوێ؟ وتی تەسەور ناکەی. دڵگران نەبووم بە هیچ جۆرێک. وتی زۆر دڵخۆش بووم. لەبەرئەوەی دڵنیا بووم ئەو کەسەی کە لەوێیە زۆر بە دڵسۆزی ئەیگەیەنێ بۆ دەستی مام جەلال. یانی پەرۆشی ئەم کابرایە، جوانی ئەم کابرایە کاک سەرکۆ هەرچەنێ باسی کەین هەر کەمە. تەنانەت شیعرەکانی خۆی بەبێ هیچ بەرامبەرێک پێشکەشی پێشکەشی منی کردووە. ئاوازەکانی. من تەنانەت خۆم دووسێ کارم بۆ کردووە لە ئایندەیا تۆماری ئەکەین بەڵام نەخۆشی و تۆزێ ڕێگر بوو لەبەرەوەی نەخۆشیکی شێرپەنجەی هەبوو ڕاستەکەی. من شتێکت باس کرد هیوای تەندروستیەکی زۆر زۆر باشی بۆ خوازین و لێرەشەوە من وەکو خۆم سەرکۆ وەکو ئەژین وەکو ئاری لانە سەحەر ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ تۆ و دوای ئەوەش دەزگای میدیای کوردسات لێرەوە من دڵنیای بە تۆیم جێگەی ئێوەی ئەو هونەرمەندە ئازیزانە چونکە ئێوە ئەرشیفێکی جوانتان نەک بۆ وێنە بۆ ئێمە بەجێهێشتووە، بۆ دەنگی کورساتیش بەجێهێشتووە کە هەمیشە بەرهەمەکانتان لە ڕادیۆی کورساتەوە هەمیشە پەخشەکرێ، چونکە ئێوە لەو هونەرمەندانەن کە ئێمە شانازیتان پێوەکەین، کە هەمیشەش وتوومانە. دەزگای میدیایی کوردسات ماڵی ئێوەیە و هەمیشەش دەرگای ئاوەڵایە ڕێز و خۆشەویستیمانە بۆ هیوای ئومێد دەکەین تەندروستی کە باش. ڕۆژێک لە ڕۆژانیش بگەڕێتەوە و لە جیاتی ئەوەی کە ئێستا لە غایبی ئەو باسی ئەکەین چەند بە خۆشە لە شێوازێک یادانیشە بە لەگەڵمان. دڵنیاییەوە بێگومان. ئەگەر لەگەڵمانا بێ ئێمە زۆر زۆر خۆشحاڵ ئەبین بۆیە ئومێد دەکەین کە تەندروستیەکی زۆر باشی هەبێت و حەزەکەم لە کاک وەلید پرسم کاری تازەی هەیە یعنی چونکە کارەکانی زۆر زۆر کاری جوانن زۆر زۆر کاری ناوازن یاخود لە بەرنامە هەیە کاری تازە بکات؟ ڕاستەکەی لە بەرنامەمان بوو بۆی کار بە یەکەوە پێشکەش کەین جگە لەوەی کە چەند کارێکمان بە یەکەوە کرد من خودی خۆم دوو کاری ئۆرکێسترایم بۆ نووسیوەتەوە گەشتینە ئەوەی کە بۆ نمونە تۆماری کەین بەڵام بەداخەوە نەخۆشی وای لێکرد کە ڕێگر بێت بتوانێت بۆ ماوەی دوو بۆ سێ ساڵ بێتەوە بۆ کوردستان دکتۆرەکانی پزیشکەکانی ئەوێ وایان لێکردبوو کە بە هیچ جۆرێ نەتوانێت سەفەر کات بۆیە ئەمە ڕێگر بوو ئەگین بەڵێ نزیکی بڕیاری ئەومان ناوە کە ئەلبومێ بە یەکەوە بکەین. کۆمەڵە کاری زۆر جیاواز کۆمەڵە کاری زۆر جوان بە گروپی جیاواز بکرێت. زۆر باشە کاکە ژەنیار پێم خۆشە بزانین چەند بەرهەمی هەیە ئەو بەرهەمانەی کە تۆمار کراون ئەگەر زانیاریت هەبێ لەسەری. لە ڕاستیدا خۆی بەرهەمەکانی زیاد لە هەزارەها وەکو زیاد لە 1000 بۆ 1200 ئاوازی هەیە زۆر لەوە زیاتریش بەڵام توانین بڵێن 30 بۆ توانین بڵێن زیاتر بێ بەرهەم سی بەرهەمی هەیە سی بەرهەمی هەیە بەڵێ ناتوانم یەک شت بڵێم کاک سەرکۆ ئەم گۆرانی بێژە کە چەند توان بڵێم یەکێکە لەو گۆرانی بێژانەی کە هیچ دروست بوونەوەی نییە لە هەموو لە هەموو مێژووی دایم ئەگە بۆی کە لە جیهانە کە جیهان بۆ منە هەیە بەڵام توان بڵێم غەدرێکی زۆر ینی ژیان غەدرێکی زۆری زۆر زۆری لێ کردووە لەبەرە ئەوەی ئەو یانی توان بڵێم خزمەتێکی زۆر زۆر جوانی کردووە بەڵام لە هەمان کاتەوەی کە جوانیشی کردووە میهرەبانی و هێمنیەکەی بووە کە یەشتا بە ئێستەشەوە ینی سۆز و میهرەبانی ئەنوێنێ ئەم هونەرمەندە هونەرمەندە ئازیزە بۆ تا ئێستەش بەردەوامە بە لەسەری. ڕووداوێکی هەیە جا بۆ یەک جا باسی کرد وتی یەک جا باسی یەکەم ئیتر باسی ناکەمەوە مە پێش دوو ساڵ باسی کرد جا من پێم وت وتم ئەیگێڕمەوە وتم من ئەم ڕووداوە ئەگێڕمەوە هەرچەنێ ئەیوت مەیگێڕەوە نابێ و بەس من هەر ئەیگێڕمەوە کاک محەممەد لە کاتی پێشمەرگایەتیە تر سەیرەکە بۆ نمونە ئەم هونەرمەند و گۆرانی بێژ و ئاواز و هاوڕێکانی هەمووی چەک هەڵەگرن و خەریکی پێشمەرگایەتین بیر لەوە کاتەوە چۆن هاوکاری پێشمەرگە بکات لە کەرکووکەوە بە پیکاب دەرمان و ئەو شتانە کۆکاتەوە بە پیکابی گوازێتەوە بۆ پێشمەرگە بۆ شاخ جام پێم و دەمت باشە ئەی تۆ چەکە هەڵنەگرت؟ ئەوی دۆری دەوە چەکەکەی من بوو بۆ نمونە من هەتاکو تەقەم نەکردووە بەڵام ئەمتوانی ئەمتوانی چارەسەر بگەێنم بۆ پێشمەرگە باشترین هاوکاریان بگەێنێ کە وان پێویستیان بە. لایەوە هەر خۆی بۆ خۆی لەو سەردەمەشا هونەریش یارمەتی دەرێکی باش بوو هەر بۆ لە سەردەمی شاخا بۆ پێشمەرگەکان یانی ئەگەر لە ئەو ناخۆشیانەی ژیانیانەوە ئەو سەختیانەی ژیانیانەوە ئەگەر هونەرمەندێکیان لەگەڵا بووبێ چەند گۆرانییەکی بۆ وتبن ئەبێ چەندێک ئارامی کردبنەوە. خۆی هەمیشە باسی ئەوە کە ئەیوت کاتێک کە سەرقاڵی سیاسەت ئەبوون، خوا لێ خۆش بوو مام جەلال و هاوڕێکانی، ئەیوت لە پاشەوە پێویستیان بەوە بوو کە بۆ نمونە پشوویەک وەرگرن، هەر مرۆڤێک کە سەرقاڵی کارێکە بێت لە پاشەوە پێویستی بەوەیە کە پشوویەک وەرگرێت، ئەیوت کە پشووی وەرەگرت ئەیوت پێی وتم حەمە عەباس وەرە گۆرانییەکم بۆ بڵێ، مێشکم زۆر زۆر ئاڵۆزە، زۆر ماندوو بووم، ئەیوت منیش ئەهاتم گۆرانییەکم بۆ وت و ئەیوت ئارامە بووەوە. پەیوەندیان زۆر زۆر باش جا زۆربەی ئەو هونەرمەندانەشی کە ئەوانەی لە ژیانا ماون یاخۆ ئەوانەی کۆچی دوایان کردوە ڕۆحیان شاد بێت زۆرینەیان شاخیان بینیوە زیندانیان بینیوە زۆرینەی شیعرەکانیان ئاوازەکانیان ئێستاش بڕۆ لەسەر دیواری زیندانەکان بوونی هەیە یانی ئەوانە وای کردووە کە ڕۆحێکی هونەری و خۆشەویستیان هەبێ بۆ ئەم نیشتیمانە بۆیە بەرهەمەکانیشیان هەر بەو جوانیە مێنێتەوە. هەمیشە زیندووە. هەمیشە زیندووە. مانەوەی بەرهەم زۆر جاری کەم پرسیارم لە تۆ کردوە کاک وەلی. ئێستا کاک محەمەد ڕاستە لێمان دوورە بەڵام سنوور نییە لە بەینمانا چونکە ئەو دڵی لای ئێمەیە ئێمەش بەرهەمەکانی هەمیشە لە دڵمانایە و خۆشی لە دڵمانایە. مانەوەی بەرهەم تا چەند کاریگەری هەیە لەسەر میوزیک و ئاوازی کوردی بۆ ئەم هونەرمەندانە چونکە ئێستا بینی لێشاوێکی زۆر هاتووە. بەڵێ کاک سەرکۆ پێش ئەوەی وەڵامی ئەم پرسیارە بەمەوە کاک محەمەد عەباس بارام 1300 ئاوازی هەیە باشە تایبەتە بە خۆیەوە 2200 شعری تایبەتی خۆی هەیە شاعیرێکی زۆر زۆر باشە لەسەر هەموو سوچێک لەسەر هەموو گوندێک لەسەر هەموو شارێک لەسەر هەموو پارچەیەکی کوردستانە شعری خوێندووە باشە ئاوازی بۆ هەموو بەشێکی کوردستان هەیە بۆیە ئێمە. باسی ئەوەم کرد لە هاتنەوەیدا کاری زۆر باشمان نەبێت. مانەوەی ئاواز، مانەوەی جوانی ئاواز، شێوازی کارکردن لەسەر ئاواز، وەکۆ ئاماژە پێکرد کە ئێستا لێشاوێکی یەکجار زۆر لە بواری هونەری موزیکا بە تایبەتی هاتۆتە پێشەوە، لاسایی کردنەوە باشە copyright کارەساتێکی زۆر یانی گەورەیە کە ڕووی لە ئێمە کردووە بە پێی ئەوەی کە ئێمە کۆپی ئەکەین ئاوازی نەتەوەکانی کە وڵاتەکانی کە وڵاتانی کە وەرەگرین بۆتە گرفتێک بۆتە کێشەیەک بۆ ئێمە کە ئێمە ناتوانین ڕەنگی ڕەنگی میلۆدی خۆمان وەرگین محەممەد عەباس بارام کاتێک کە ئاوازی خۆی نووسیوەتەوە ئاوازێکی نووسیوەتەوە تایبەت بە بۆ نمونە بە سلێمانیەوە بیری لە شاری سلێمانی کردووە، بیری لە شاخ و لە گەڕەک و لە کەسایەتییەکان کردووەتەوە، بیری لە سروشت کردووەتەوە، پاشان ئاوازێکی بۆ هاتووە چۆن ئەم ئاوازە بە بە ڕێچکەی ڕۆژئاوایی دابڕێژێت، چۆن ئەمە بنووسێتەوە. ئەمە ئەمە وا لێکا ئەم بیرکردنەوەیە، ئەم پیاچوونەوەیە بە ئاوازە وا لێکا ئاوازەکە دەوڵەمەندتر بێت، بە دڵنیاییەوە. میلۆدیەکە جوانتر بێت، بۆیە کاتێک کە بەرهەمێک پێکهات لەو سەردەمەیە، ئاوازێکە گۆرانییەک پێکهات، هەتاکو ئێستا و بۆ نەوەی داهاتووش هەر ئەمێنێ. بۆچی؟ وەکو ڕەگێک وایە. بیزەبت وەکو ڕەگێک وایە. بۆچی؟ لەبەرئەوەی بەو زۆر بە. شێوازە بیریان لێ کردووەتەوە ئەوان بەو کە ئێستا ڕەنگەش ئاماژەی بیریان لێ پێ کردووە، بەو جۆش و خرۆشەوە کاریان تیا کردووە. ئینجا ڕاستە. پێشوازیکردنی لەو سەردەمەیا کەناڵ کەم بووە، ڕاستە. ڕادیۆ کەم بووە، گوێگر گوێگر هەبووە. بەڵام کاتێک کە تۆ یەک کەناڵێک هەبێت و بە بەردەوامی ئەو ئاوازە بوترێتەوە بێگومان لە گوێچکەتا ئەمێنێتەوە. بە دڵنیاییەوە. ڕاستە. ئەمانە هەمووی کاریگەرن. دەستان خۆش بێت. دەستەکانتان سپاس خۆش. بۆ ئێوە. زۆر.